احمد جاف باوشی او دو چۆمان کە ئەمڕۆ کوژاوە دوو کچەکەی دیکەش کە ئەمڕۆ کوژاون لێرە لەگەڵمە کاگ ئەحمەد سەرتا بە خۆتان خۆش بن دوانە خۆشی بێ چیتانێ لەسەرم ڕووداوە بکوش چی خۆتە بێ بوو هەتا ئێستا دەزگیر نەکراوە وڵا دەزگیرنی حکومەت نەیکردێک حکومەت نەیکا کێیکا خۆشی نەتێ نەهاتێ بەردەستم بەخوام کورد گوێم لە حکومەت نەو چۆن هەواڵەکەت زانی چۆن ئەم پشتت بیست ئەڵام زانی وەڵا لە ماڵ دانیشتم ماڵمان لەو بەرەوەیە ژنەکەم کردێ فیزا وتم چییە؟ وتی ئاوەتیان کوشتوە. وتم کێ وتی حسا. هاتم ئاوەتم ئاوەتم بخوار کێ تەقەلێ کرد وتی وڵا حسا لە ناخواند تەقەلێ کردینە چۆمان کوژیاوە موسا کوژیاوە کورەتە بچکۆلەمان هەیە ئەوە زامارە دوو کچم کوژیاوە یەکێتم زامارە خێزانە گەورەکەم زامارە مالوێ بمێنێن. باش بۆچی ئەم بۆ ئەومە کاری کردیانی لە بەرچی وڵا بێ چی. کێشەکان چین پێم وابێ ماوەک بەر لە ئێستا بە ئۆتۆمبیلش لە خۆتی دابوو بۆچی ئەم بوای کردو بە سیارە لە خۆمی دا قسەم نەکرد وتم کاکە یان قسەم مەکەن کەس نەیدام وتم کابرایە کو لێی دام و ڕۆی خۆی وتی کاکە من لێم دایتە تفەنیشم پێوای بخوام کوشتی گالێ چی بۆ لە دڵیاکە وای کردووە ئەوە ئەم کارە ساتە بەسەر بە قوربان لێرە ژنەکەی ماڵەکەی نەستان خۆی ماڵەکەی نەستان ژنەکەم کوڕەماڵی خۆشی سوتان دووە هانی ئیتر کچەکە و مناڵەکان و کچەکان ماوەی کچەکان لە شورتەون شورتە تەلفۆنی بۆ کردمیتی کاکە ئەم کچانە چی لێ بکەین ئەمە کچەزای تۆن مناڵەکان ناشوێن هاوریانەوە نقلی ئەیرم کردن مەتکەبەکەیان و سیارێشم بۆ گرتن بەخوا پێنج مانگە لای منن وێ کچەکەی ئەم دووسێ ڕۆژەوتی ئەچم بەلای کچەکان بتم بڕ بەخوا لێرۆ کوڕەکەم بردیەتی بۆ هیچ کورا ئەم لێ کە مناڵیتی ناڵپار لێ پارەی داپیان وتم ئەم دووسێ ڕۆژت دوایم جژنە قاهین نییە مەحکەم و شت نییە ئەچم کچەکە مناڵەکان شتێرممە بۆ لاو دوایە بۆ تەنێرمەوە و هەرووتی بۆ منێن مناڵەکان بۆ نردوکە دای لە خۆی کە دای لە خۆ مناڵەکان بۆ نردوون لە دوای ئەوەی تر شێت بوو ڕێ داعە قەبزم نردی بۆ ڕەمەزان دیکۆنی بەخوا کاک مەحموو خۆی تەلەفۆنی وتی ڕەمەزان دەریکە وێ تەسمیلیکە گاڵتەی کرد بۆچی تەسمیل ناکرێ کیکە ئەخی کی ئەیکا تاوانی تری هەبوو یاخود پێشری واگەدارم باسەکر کەسی تری لێوێ هین دایکێکی خۆی کوشت باوەژنێکی خوشکەزایەکی خۆی کوشت کابرایە چوو بۆ دزی لەسەر مریشک بدزیە کوشتی بەخوا هەچی ئەممەتیقا بوو کشتی بۆی گەڕیان تا خوێنەکەماندا کابرا عفوی نەکرێ هێشتانە گوێلێ ئەرێ وڵات چوو ئەمە پێنج شەش حەوت قەتلی لەسەر ئێستا ئێوە داواکاریتان چییە پاش ئەم ڕووداواتان چیمازانن داواکاری مێکشتە حکومەت بیگری ڕەمیکا حکومەت نەیگری خۆمی کوژم بەس یەک کەس نێت قاپێن لە حکومەتەوە لە قایمقامەوە هەتا مدرا شایست هەتا نازان کام بەرپرسە یعنی ئێوە تانەوێ یاسا تاوان یعنی تاوانەکەی بسەلمێنێت و کاتە سزای بدات بەسەوەتان ئەمە یان بیست ساڵ حکومی دا یام لاقەی نەکا خۆمی کوژم ئێستا دوای ئەم ڕووداوە بریندارەکانتان ئێستا یەک یەک بریندارە هاوژینەکەی تۆ تەندروستی چۆنەوەندی ئاگادار بێ ئەمرێن باخوا دکتۆرەکە وتی نامێنێن بیانەوە سلێمانیتەوە پەیوەندیان پێتاوان کردەوە بۆ سڵحێک بۆ ئاشتەواییەک گۆشت یەک کەس نەیکردیە پەیوەندیتان پێوە بکەن ئێوە دانیشن لەگەڵتان یاخود پێشتر دانیشە بۆی کێشەکان چارە سەر نە وەڵا خزمەکانیان نێ یەک خزمی بێت هێر دەریەکەم هیچی لێ ناکەم بەدێتم کاکە بڕخوا حافیز ڕۆژان ڕۆژان ئەوەی کە ئێستا ئەم جێگەی کە ئێمەیلین ئێرە ئەو بەر شوێنێکە یەکێک لە کوژراوەکان لێرە دوانیان کەسانی کە لێرە دەڵێن دوو کەس دوو لە ئافرەتەکان کە لێرە کوژراون فیشەکەەکان لەم بەردەم هەیوانی یاخودم بەردەم ژورانە بەریان کەوتووە کە لە کاتی ئامادەکردنی خواردنی ئامادەکردنی خواردنی جەژن بوونەوە ئەو منداڵێک کە چووە دەرگای حوشەکەی بۆ کردوەوە دایوتی لە دەرگا هەڵبەت پێشتر چووە یەکەم کەس تەقەکانی لەو کردووە لەو منداڵە و منداڵی کوشتووە پاشان هاتووە تەقەی لەم دوو خوشکەی دیکە کردو کە لێرە کوشتیانەوە کوڕێکی دیکەیان کە لەدایک بوو ساڵی 1995 و ناوی چۆمانە هەڵبەت خوێنکاری بەشیان دازیاری بۆ لە ماوەی ڕابردا خوێندنەکەشی پێم وابێت تەواو کردووە لە زانکۆ ئێستا لێرەیانی هاتووە لێرە ئەوشی کوشتووە بۆ ئێستا ئەمە شوێنی ناوماڵەکەیانە ئەگەر دیمەنەکان نیشانتان بدەین ئەمە لێرە شوێنی ڕووداوەکە ئەم ژوورە و ئەم جێگایەکە ڕووداوەکە تا
تی در رودا و بیانی امر رو کاجر نزیک حاوی بیانی بوله را هاتو لیر تقیی کردو و من اما یعنی پاش ماوی رودا و کاش لیر هر ماوتا و یعنی اما امجوره بچکولیه که لیر آمده کاری و امکردو نانی ججن لیر بخون بخانواده که همون دابنشن پیک و لیر نانی ججن بخون و دواتر عادت و کلتوری ایره و علم گرکوبانانه لشاروچکی شورج و چم چمال همو خزمو کسی یک دین ده چن ججن پیروزه و گردن آزادی لیک دیکن بلام حلبت امر رودا و نیشت او ببید بویا لیر هر پیش نانی ججن که احمدیش خوی باسی کرد اولا نیوشی ججن بو لکاتی مزگود بو بلام رودا و که هاتو لیر اوش آخر از آن وقتی که مرد آورد دوباره است در مکان پزشکی دادی سلیمانیه پس که میخی دیگه لسلیمانیه و دگرندیه تو چم چمال ولی هر وقت دست پر درینو پرسشان لیره بود در نظر شواب کجکه هر لنو چم چمال دام و تویان هل هاتو است یعنی پلیسی چم چمال لان امنی کان بدوای داده گرند کس نه زنیت هل هاتو کمک لامبر قائم خان پلیس آسایشی چم چمال لیره بودن شونی روداوکه بودند بون با سرخوشی کردند و حال بد ببینی نشونی روداوکش تا وقتی است نازنده دو کسی که تومد باره با انجام دانیم روداوا لشوه و چی دکه ولی هم کمک لامبر چو تقریبا مالکی دیکی مال خزورانی خویا باوشی هاوجی نکی کرد ولیش تقریبا کرد که وقتا هر لذت چم چمال لبید نزیکی چم چمال بوده تا وقتی است جگل قائم خامی چم چمال کمک لامبر بر روداوش قصه کرد و هیچ لعنتی دیکی فرمی بته بات پلیس و اسایشی چون کردند و یا خود زنیاری که نصر رودا و کنه داو یا خود حال بات شونی بکوچکی اندیاری کرد ولی برای او کسانی که لیره بودن یعنی هندی کس بو بعنی زوال در آبون باز داد که تومد بارکه با جلی سربازی شو بو هاتو تئره تا وقتی است دیار نیه برونی لنه چم چم علیه خود شونی که دورو برون زیکی چم چم علو شارچ کی شور شارجان. زور سپاس دکم پیش آب اختیار پیام نیرو داو لشونی رودا و کالا قلمان بی.